بەڵێ لەگەڵتان بەردەوامین، ئەمڕۆ 28 ی مانگی یەک دیاری کراوە وەک ڕۆژێک بۆ کەمکردنەوەی ڕێژەی CO2 گازی دووەم ئۆکسیدی کاربۆن کە یەکێک لەو گازانەیە کە زۆر زۆر ئەوترێت مەترسیدارە چونکە بەشێکی زۆری ئەو گۆڕانکاریانەی بەسەر ژینگەیا هاتووە ئەڵێن پلەکانی گەرما بەرز ئەبێتەوە یەکێکیان هۆکارەکەی هەر دەردانی زۆری ئەم گازەیە لە ژینگەدا جا چی بکرێت بە تایبەت لە لای خۆمان ئێمە وەکو تاک دەتوانین چۆن ڕۆڵ بگێڕین ئەمە بابەتێکە بە میواندارێتی خاتوونی بەڕێز دکتۆر ژینۆ خالید پسپۆڕی پیسبوونی ژینگە زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین. دکتۆر گیان سڵاوە لێ بێت سپاس کاتی خۆت لە ئێمەدا هەرچەند خوێندکارەکانت ئێستا چاوەڕێی بەڕێزت ئەکەن بەڵام سپاس سەرباری ئەم دۆخی تاقیکردنەوەکان بەڵام هێشتا جەنابت لەبەر گرنگی بابەتەکە کاتت بە ئێمە بەخشی. دکتۆر گیان هەر سەرەتا لەمەوە دەست پێ بکەین گازی CO2 ڕێگەکانی دەردانی کامانەیە بەتایبەت لە لای خۆمان؟ بەڵێ سەرەتا دەستخۆشی پرۆگرامەکە ئەکەم و هیوادارم ئەم ڕۆژی جیهانی کەمکردنەوەی گازی CO2 ش کە دانراوە هەنگاوێک بێ بەرەوەی کە ڕێگە چارەکان بخرێتە ڕوو تەبان کە باسی گازی CO2 ەکەین کاربۆن دایۆکسایدە لە هەموو جوڵەیەک لە هەموو زینجە چالاکیەک کۆتایەکەی دەرهاویشتەکەی چییە گازی دوانۆکسیدی کاربۆنە، واتە ئەگەر لە بچووکترین مێرووەوە کە بە چاو نابینرێت بیگرین تا گەورەترین زیندەچالاکی مرۆڤیش بە زیندوو و نازیندووەکانەوە دەرهاویشتەکەی چییە؟ CO2 ی لێ بەرهەم یەت لە دکتۆر ئێستا بۆ نمونە reaction ەکەیا. بابەتێک بەرچاوی من کەوت تەنانەت لە بواری ئاژەڵداریە بەخێوکردنی بەڵێ. ئاژەڵ بۆ نمونە مانگا بەخێوکردنی یەکێک لەو بوارانەیە کە زیاتر ئەبێتە هۆی ئەوەی کە ئەم گازە بەڵێ بەڵێ دەربدرێت. حەتا لێرە ئەتوانین ئەوە بڵێین کاتێک کە تۆ مەڕوماڵات بەخێوەکەی ڕاستە ئەوانیش وەک مرۆڤەکان وەکو هەموو زیندەوەرێک تر زیندە چالاکی خوانەوە دوانۆکسیدی کاربۆن ئەکەنە بەرگە هەوا بەڵام پاشماوەکەشیان کە شیبوونەوەی بەسەرایە جارێکی تر ئەوەش هەر گازی میسەین و گازی کاربۆن دایۆکساید دەکاتە بەرگە هەواوە کەواتە هەموو جوڵەیەکی مرۆڤەکان و زیندەوەرەکان لەسەر گۆی زەوی ئەتوانین بڵێن direct CO2 کاتە بەرگە هەواوە جا لێرە CO2 لە بەرگە هەوایە هەر بوونی هەیە یانی بەڵام خەتەریاتەکەی لەوەیە تەبعەن لە سەرەتای ساڵانی 1896 شەوە چیرۆکی ئەمە دەستنیشان کراوە کە ئەگەر گازی دوانۆکسیدی کاربۆن ڕێژەکەی لە هەوایە زیا بکات ئەبێتە هۆکارێک بۆ گۆڕانکاری پلەکانی گەرما واتە لەو کاتۆ زاناکان سەلماندیان کە پەیوەندیەکی ڕاستەوخۆیە لە بینی پلەکانی گەرما و گازی دوانۆکسیدی کاربۆن. واتە نزیکەی 130 ساڵ بەر لە ئێستا. بەڵێ هۆشداری دراوە بەڵێ لەبارەی یانی تر بابەتەوە. وردە وردە بەڵام لەوەیا بوو کە ئەوانەی کە بە ئاگا هاتنەوە ئیتر پلەی گەرمی بەرەو ئەو ڕووی لە ساڵی 2015 دەرەجەی گۆی زەوی زۆر بەرز بۆوە یەک point پێنج دەرەجە لەو تەوەقوعاتی کە نەتەوەکان ئەیان کرد زیاتر بەرز بۆوە وتیان کەواتە هۆکارە سەرەکیەکە چیە گازی دوانۆکسیدی کاربۆن و هاوڕێکانێتی کە greenhouse gas ی پێڵێن ئەو گازی میسێن و ئیسێن و ئانی چێتە بەرگە هەواوە کەواتە ئەمە ڕاستەخۆ ئەمانەن کە بوونەتە هۆکاری بەرزبوونەوەی پلەکانی گەرما بۆیە لە بڵێن نەتەوەکان هەمووی پێکەوە لە کۆنگرەی پاریسا 2015 بڕیاراندا ئیتر ئیشکەن لەسەر کەمکردنەوەی ئەم گازە گازی CO2 بە چەند ڕێگەچارەیەکە چەند پرۆتۆکۆلێکە چەند پۆلیسیەکە کە دانرا بۆ هەموو وڵاتەکان، نەتەوەکان کە پابەند بن پێوەی کە هەوڵبەن گازی دوانۆکسیدی کاربۆن کەم کەنەوە. لێرەش شتێکیان ناونا carbon footprint واتە ئەبێت هەموو چالاکییەک، هەموو پڕۆژەیەک، هەموو جوڵەیەک carbon footprint ی خۆی دیاری بکرێت. ئەمە چییە؟ ئێستا من وەکو تاک ئەبێ بزانم دەرهاویشتەی کاربۆنی من لە ساڵێکا چەنە؟ واتە من وەکو تاکێک لە نەتەوە یەکگرتووەکانە carbon footprint ی تاکەکانیان شانزە تەنە لە ساڵەکەیە کە ئەمە ڕێژەی ئەو کاربۆن کاربۆنەی کە ئەیکەنە بەرگە هەوا ئەو دوانۆکسیدی چارەسەری ئەم شانزە کاربۆنە تەنە چییە؟ ئەبێت تۆ بەدیل بەکاربێنیت بەدیلەکەی چییە؟ بەدیلەکان چییە؟ جوڵەی ڕۆژانەی تۆیە activity ەکانتە ئێستا من بە حسابی خۆم خۆم بە تاکێکی ژینگە دۆست و ئەوە ئەزانم زۆر زۆر شتەکانم باش کردووە بەڵام هێشتا وای carbon footprint ی من چوار تەن و نیوە لە ساڵەکە یعنی ئەڵێ ئەتوا ئەبێت دایبەزێنی بۆ دوو تەن یعنی هەر نەفەرێک چۆن هی تۆ چوار تەن و نیوە هی کەسێکی ئاسایی کە منێک بۆ نمونە شانزە تەن بێ بەڵێ calculation ێکە چۆن تۆ ئاوا کەمت کردووەتەوە؟ هەنێ پرسیارت لێکا لەسەر ئەساسی پرسیارە جوڵی ڕۆژانە چەنە چەند جار ئۆتۆمبیل بەکارێنی چەند جار سەفەر ئەکەی بە تارە چەند جار ڕۆیشتن ئەکەی بە پێ چەند دارت ڕوانووە چەند ڕۆژانکان چەند ژەم نان ئەخۆی نانەکان بزەبت لە ناو ماڵەکەتا چەند fuel بەکارهێنیت چەندێک split بڵێن گڵۆپەکانت چ جۆرێکن چەندێک تەنانەت خواردن دروستکردنەکەش کاریگەری لەسەری هەیە، جۆری خواردنەکەت گۆشت گۆشت زۆر بەکارهێنی لە خواردنەکانتا یانیش سەوزەوات زۆر بەکارهێنی. گۆشت چ پەیوەندیەک هەیە دکتۆر؟ direct پەیوەندی هەیە ئەو کەسانی کە vegetarian ن carbon footprint یان دوو تان کەمترە لەوانەی کە گۆشت خۆرن هەموو ڕۆژێک چونکە ئەوە حساب بەڵێ بزەبێت چونکە ئەو کە ئەڵێ من ئاژەڵێک سەرەبڕیت ئەیکەی بەو گۆشتە و ئەیخۆی، ئەو ئاژەڵەش بەرامبەر بە خۆی کۆمەڵێک CO2 ی بەرهەم هێناوە لە بەرگە هەوایە کە تۆ هۆکار بووی لەوەی کە بەکاری هێنی ڕۆژانە چونکە تۆی کە حەزت لەسەرێتی بۆی ئەم product ە زیاتر چێتە بازاڕەوە بەڵام کە تۆ خواردنەکەت زیاتر سەوزەواتی تیا بوو سەوزەش خۆی ئۆکسجین ئەیا بە بەرگە هەوا بەڕاستی CO2 نایە بە بەرگە هەوا زیاتر کەمترە لەوەی کە ئاژەڵێک ئەیبەخشێ بە بەرگەڕا بۆیە تەنانەت ئەوەنە ورد کراوەتەوە بابەتەکان جل گۆڕین لە ساڵێکە چەند جار تۆ جلەکەت ئەگۆڕی چونکە ئەم جلە بەڕاستی کارگێکی بۆ ئەخرێتە کار ڕەنگی تێ ئەکرێت جۆری نایلۆنە لۆکێ هەر لە سروشتا کراوە تا ئەم قوماشە دروست بکرێت. بزەبت ئەمانە هەمووی بە ڕێژەی کاربۆنیان خستۆتە بەرگەهەوا هەمووی حسابات ستاندەر لەسەر یانی بۆ شێوازە داڕێژراوە. باشە دکتۆرە بەس ڕێژە ئاساییەکەی گرنگ و پێویستیە بۆ منە بەرگە هەوایە ڕێژەی ئاسایی CO2 لە هەوایە لەبەری گرنگە ڕۆژ کرداری ڕۆشنە پێکهاتن لە CO2 دروست دەبێت بەڵام ئەوەی زۆر ئێستا باس دەکرێت زۆر ڕێژەکە مەترسیدارە تا وای لێهاتووە سایتێک دابنرێت وەکو کاتی کۆرۆناکە چۆن دەقە بە دەقە ڕێژەی بەرزبوونەوەی کۆرۆنای ئەنووسی لە ئێستایا ڕێژەی CO2 لە بەرگە هەوایە ئەنووسرێت دەقە بە دەقە لە زیاکردنایە ئەمە ڕێژە ئاساییەکەی چەنێکە وە لە ئێستایا چەنێکە؟ ڕاستەکەی CO2 خۆی گرنگە بۆ بوونی یەکێکە لە گازە پێکهاتەکانی بەرگە هەوا لە بری کە ئەگەر CO2 ش نەمێنێت بەڕاستی freezing یش ڕوئەیات یانی ئینجا بەستان ڕوئەیات یانی ئەمەش یەکێکە لە پێشبینیەکان. زیادبوونەکەی و نەبوونەکەشی هەر مەترسیدارە. هەر مەترسیدارە بۆیە ئەبێ هەموو شتێک لە sustainable بێ هەموو شتێک لە ئاستی هاوسەنگا بێت ئەم هاوسەنگییە وا ئەکا کە تۆ ئەو زیابوون و کەمبوونە بۆیە دانراوە ئەو page انە کە ئەوانەی کە چاویان لەسەر گۆڕانکاریەکانی کەش و هەوایە بە شێوەیەکی گشتی ئەوانن کە زۆر متابەعە ئەکەن کە لە سەروو ستاندەرتی خۆی لا ئەیا بۆ نمونە ئەڵێ ئیتر ستاندەرتەکانیش بەڕاستی بە پێی شوێنەکان ئەگۆڕێن من ناتوانم بڵێم ستاندەری وڵاتی من ئەوە نیە چونکە هەنێ وڵات هەیە بەڕاستی بەرگە هەواکەی خۆی پاکە کەش و هەواکەی پاکە هەنێ وڵات هەیە ناتوانێ بیهێنێتە خوارەوە لە ڕێژەیەک زیاتر یانی چونکە ئەمەنە چالاکی و نەشاتی تیایە بۆیە لێرە ئەتوانین بڵێین یەکێک لەو شتە باشانەی کە وڵاتان بیریان لێ کردەوە ئەو monitoring ەیە ئەو چاودێریکردنەیە کە تۆ دایمەن ئاگاداری لەوەی لە چ خاڵێکا گەیشتە خاڵی خەتەریات ئیتر ئەبێ active یانی action ە هەبێ لەسەر بابەتەکە و هەڵسی هەنێک ئەو پرۆژانە یاخود ئەو بابەتانەی کە هۆکارن بۆ زیابوونی گازەکە لای بەریت بە بەدیلەکەی بەکاربێنی ئەو green energy بەکاربێنی renewable energy بەکاربێنی بۆ نمونە پرۆژەی سەوز بەکاربێنی هەتاکو تۆ بەشێک بی لە باڵانس کردنەکەی چونکە ئێستا کۆی جیهان بەڕاستی ڕویان کردوتەوەی کە لەم ڕێگایە ئیتر کۆمەڵگە ئەگرن خەڵکەکان چونکە ئیتر هەر هەوڵێن ناتوانن خۆیان کۆنتڕۆڵ کەن بە لە ڕێگەی carbon footprint و carbon credit ەوە ئەڵێ بۆ نمونە تۆ پڕۆژەیەکت هەیە ئەم پڕۆژەی تۆ لە ڕووی کاربۆنەوە ئەوەنە credit ی هەیە من لێت ئەکڕمەوە لەبری تۆ کەسێک بووی تاکێک بووی هاوسەنگی کاربۆن ڕاگرتووە بۆ شێوازە یانی ئەبێتە لە داهاتوو لەوە چی ئەمە ببێتە بزنزێک یا شتێک. لە داتاکەیا بە جۆرێک بوو لە ساڵی 1950 وە داتاکە وەرگیرا بوو تاکو 2015 ئەو دەقەی کە من سەیرم کرد 30% بۆ 35% CO2 لە بەرگە هەوایە زیادی کردبوو. بەڵێ ئەمەش وای کردووە زۆر کە زۆر. دەرەجەی گەرمی زەوی بەرز بێتەوە خۆی ڕاستتان پێ بڵێم ئەو سەردەمانەی کە چاخی بەستە بەستەڵەکەکان توایەوە چوار دەرەجە پلەی گەرمی زەوی بەرز ببووە کە ئەو بارودۆخە ڕوویا ئێستا پلەی گەرمی زەوی یەک و نیو بەرز بۆتەوە لە سەروو ستاندەر range ی خۆی وای لێ بێ بگاتە دوو دەرەجە یانی وڵاتان وامان وا تەوەقوعیان کرد ئەوانەی کە گرنگی بە باری کەش و هەوایەن وتیان هەتاوەکو 2050 ئێمە کۆنتڕۆڵیەکەین ئەو یەک و نیوەش ئەهێنینەوە خوارەوە بەڵام ئێستا نەگەیشتینەتە 2050 وا 2025 ین خەریکە نزیکە بینەوە لەو گۆڕانکاریە بەرەو دوو دەرەجە پلەی گەرمی. پلەی گەرمی گۆی زەوی بگۆڕێ کە ئەمەش هەمووی گێڕاوەتەوە بۆچی بۆ CO2 ەکە بۆیە بەڕاستی زۆر زۆر گرنگی بە CO2 ەکە ئەیەن لە ئێستا کە هیچ نەبێ کاربۆنەکە نسبەتەکەی دابەزێنن لە بەرگە هەوایە بۆیە هەموو وڵاتەکان لە COP ەکانە COP 28 تا COP 29 زۆر زۆر جەختەکەنەوە لەسەر zero carbon یعنی هەوڵێن ڕۆژانەکانیان یاخود پڕۆژەکانیان یا وڵاتەکەیان یا شارەکەیان zero carbon بێ یانی ئەو نەشات و جوڵانی کە ڕۆژانە ئەیکەن لێکەوتەکانی کە لە بەرهمێنانی کاربۆن دوانکسیدی کاربۆنە کەمتر بێت. باشە دکتۆر ئەمە چۆن ئەکرێت بە چی ئەکرێت ئەمە ئەبێ هەنگاوەکان چی بێ جێگرەوەکان چییە؟ بەڵێ تەبعەن کە ئێمە باسی zero carbon ئەکەین بۆ نمونە یەکێک لەو شتانەی کە زۆر زۆر هۆکارە لە گازی دوانکسیدی کاربۆن بەڕاستی ئۆتۆمبێلەکانە ڕێژەی ئۆتۆمبێلە هاتوچۆی یانی یەکێک لەو شتانەی کە ئێمە کە گرنگی پێبین ئەبێ گواستنەوەی گشتی زیا بکرێت لەبری کە 20 کەس بێکەوە 20 ئۆتۆمبێل دەرکات لە کە ماڵەکەی. بەداخەوە لێرە کاری لەسەر ناکرێت. بەڵێ یەکێکە لێکێ لە هەرە هۆکارەکان ئینجا لەگەڵەوەی لە لای ئێمە گەر باس مادام باسی لای خۆمانمان کرد لای ئێمە وەکوی ئۆتۆمبێلە ئۆتۆمبێلی تاکمانێ ئۆتۆمبێلەکانیشمان وزە نوێبۆ نین واتە ئۆتۆمبێلی هاوڕێی ژینگەمان زۆر زۆر کەمە یعنی ئەبێ biofuel بێ یا بایۆگاز بێ ئۆتۆمبێلەکان یا کارەبایی بن بۆیە کەمترین گازی دوانکسیدی کاربۆن بکاتە هەواوە. ئێمە بە کەشخەییە زانین ئەگەر ئۆتۆمبێلەکەمان چوار پستۆن چوار پستۆن نەبێت هەشت پستۆن و دوانزە پستۆن بێت کە بەداخەوە باس لەوە کرێت لە توێژینەوەیەکە کە ڕێژەی CO2 لە ناو ماڵەکانە کاریگەریی زۆر گەورەی لەسەر تەندروستیمان هەیە هەستکردن بە شەکەتی و هەستکردن بە لاوازی و بەردەوام ها هەستەکەی بێزاری بێتاقەتی یا سەرێشەیەکی زۆر ڕێژەیەکی زۆری CO2 لە ماڵەکانە. بەڕێزت چۆن باس لەمە ئەکەی؟ چۆن بەڕاستی ئێمە باس لە ڕووی ژینگەوە باسمان کرد بەڵام گازی دوانکسیدی کاربۆن ڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر جەستەی مرۆڤ چونکە یەکێک لەو metabolism ئێمە کە لە جەستەیا ڕوئەیا ئۆکسجین وەرەگرین CO2 ەکە ئەبێ بچێتەوە دەرەوە ئەبێ لە دەرەوەی جەستەی تۆیا بێت چونکە گەر لە ناو جەستەی تۆیا بمێنێتەوە کەواتە تۆ مێشکت ئەوەستێ چونکە ئۆکسجین ناچێ بۆ دەمارەکانی مێشک ناچێ بۆ ئەندامەکانی جەستە زیندە چالاکیەکان ڕوو نایەن میتاپۆلیزمت دائەبەزێت توشی سەرگێژ خواردن و تەشەنوجات و هیلاکی و ماندوبوون ئەبی بۆیە ئینجا تۆ وەک لۆی کە خۆت CO2 ئەکەیتە دەرێ بەڵام لەبری ئەوەی کە هەڵیشێ مژیت لە ناو ماڵەکەتا هەر گازی دوانکسیدی کاربۆن بێ ئەمە مەترسیدارە بەڕاستی کەواتە تۆ توشی خنکانە بی لەویا ئیتر ئەمەیە ڕوو ئەیات کە تۆ هەموو مەشاکیلێکی جەستەیی و دەروونیت بۆ دروست ئەبێت. باشە دکتۆر ئێستا بۆ نمونە جاران ئەوە پەنجەرەکە بکەرەوە هەوا گۆڕکێ بکرێ بەڵام بەداخەوە ئێستا پەنجەرەکە شەکێتەوە ڕۆژی وایە خۆڵبارینە ڕۆژی وا هەیە هەوای دەرەوە ئەمەنە پیسە بەس بۆنی ناخۆش دێتە ژوورەوە بۆ نمونە ئێمە ئەگەر لە ناو ماڵەکانمانا ئینجانە ڕووەک زۆر گرنگی پێ بێن ئا ئەمە ئەتوانێ ڕێگەیەک بێ؟ بەڵێ ڕووەک و سەوزایی بەشێکە لە چارەسەرەکان بەڕاستی بەڵام لە هەمان کاتا ڕووەکەکانیش لە شەوا هەر وەکو مرۆڤەکان هەناسەیان ئەکەن بەڕاستی ئەوانیش لە شەوا هەر دوانۆکسیدی کاربۆن دەرەکەن و ئۆکسجین وەرەگرنەوە واتە بەشداری تۆ کات جارێک تر لە ئۆکسجینەکەیە بۆیە لە ئێستایا ئەتوانم بڵێم لە ڕووی تەکنەلۆجیای نوێوە هەنێ چارەسەری خێرا خراوەتە ڕوو تایبەت بۆ شوێنانی کە زۆر لە جەنجاڵی و لە پیسی هەوایان یعنی تر ڕێگە چارەیەکیان نەماوەتەوە بۆ خۆپارێزی home air purification هەیە یعنی لە ناو ماڵەکانە ئامێرێکە هەوای ناو ماڵەکەت بۆ فلتەرەکە وەک چۆن فلتەری ئاومان هەیە فلتەری هەواش هەیە کە هەواکەت بۆ پاکژەکا و نسبەی گازەکانیش ڕێژەی گازەکانیشت پێڵێ لە ناو ماڵەکەی خۆتە ئەمە ئەتوانین بڵێن یەکێکە لە هۆکارەکان بەڵام ئەمە مانای ئەوە نییە کە ئەم حەلە هاتووەتە پێشەوە ئیتر تەواو واز بێنین لەوەی هیچ کێشەیەکمان نییە و با هەوای دەرەوە هەر پیس بێ گرنگ من هەوای ماڵەکەم پاکەکەمەوە ئەمە ڕێگە چارە نییە دواجار تۆ هەر پێویستت بە جوڵەیە و پێویستت بە هەوای دەرەوەی بێتەوە ناو ماڵەکەت بۆیە هەتا بتوانین ئێستا ئەم پرۆگرامەی بەڕێزتان کە لەسەر هۆشیارییە دەربارەی گازی دوانۆکسیدی کاربۆن ئەچێتە بواری هاوسەنگکردنی کاربۆنەوە بەڕاستی هەر خۆی بە قسەکردن لەسەر بابەتەکە تۆ تاکێک کە بی کە کاریگەریت هەیە لەسەر چی لەسەر کەمکردنەوەی گازی دوانۆکسیدی کاربۆن واتە تۆ ئەتوانی footprint ی carbon footprint ی ئەم پرۆگرامی خۆت لەسەر ئاستی جیهان تۆمار بکەی ئێستا بڵێی من لە ڕۆژێکی وایە ئەم challenge ەم کردووە لە ڕێی پرۆگرامەکەی منەوە ئەوەنە تاکەم هۆشیار کردووەتەوە ئەوەنە کەسە لەوە چێ لە ڕێی پرۆگرامی بەڕێزتانەوە واز بێنێ لە هەنێ ڕۆتیناتی ژیان کە هۆکارە بۆ پیسبوونی بەرگە هەوا یەکێک لەوانە زۆر بەکارهێنانی پلاستیکە کوژانەوەی گڵۆپێک بە کەم مەزان. کوژانەوەی گڵۆپێکە کەم بەکارهێنانی ئۆتۆمبێلەکەیەتی جوڵەیەکی زیاتری بە پێ هەم بۆ تەندروستی و هەم بۆ ژینگەکەیەتی زیاکردنی. ڕێژەی سەوزاییە یاخود دەستی هەبێ. چووکردنەوەی بزوێنەری ئۆتۆمبێلەکەیەتی. بزەبت یانیش یەکێکە سەرمایەدارە بیر ئەکاتەوە لەوەی تر لەمەولا هاوردەی ئۆتۆمبێلێک بکا بە بەنزین ئیش بکا هاوردەی ئۆتۆمبێلێک ئەکا کە green energy بێ یانی سوود لە وزەی وزە نوێ بوێ نوێبووەکان وەربگرێت. بزەبت کەواتە ئەمە تۆ لێرە هۆکارێکە بی بۆ ئەم کاریگەریانە بۆیە زۆر زۆر گرنگە هەر جوڵەیەکەکەین هەر تاکێک بێ لەسەر هەر ئاستێک و level ێکا بێت بیر بکاتەوە لە دەرهاویشتەی جوڵەکەی چەندێک کاربۆن ئەکاتە بەرگە هەواوە بەو شێوازە تۆ توانی وردە وردە بارودۆخەکە بەرەو ئەهوەنتر بەری ببیتە وڵاتێکی green یەعنی green country ێک بی یەعنی ئیشەڵا باشە بەس دکتۆرە ئێمە وەکو یەکێکین لە بەرکەوتە ئەساسیەکان باشە بەڕاستی وەکو بەداخەوە. کۆتا پرسیاری من هەرێمی کوردستان لە کوێی ئامارەکانایە ڕێژەی CO2 لە بەرگە هەوای هەرێمی کوردستانا چەنێکە؟ وەڵای ڕاستیت پێ بڵێم نەک هەرێمی کوردستان هەر عێراقیش ئێمە پێنجەم وڵاتین کە بەرکەوتی گۆڕانی کەش و هەواین لەبەرئەوە ئەتوانم بڵێم لای ئێمە زۆر زۆر لە مەترسیایە ئێستا. ئێمە قوربانین یان خۆشمان دەستێکمان هەبووە لەم حەتمەن گۆڕانکاریانەیا؟ خۆمان دەستمان هەبووە لەبری هەوڵ ناین بۆ چارەسەرەکان ڕاستە ئێمە بەرکەوتین لەبری قوربانی گۆڕانکاریەکانی کەش و هەواین لە هەمان کاتیشا ئەبێ لە ناوخۆی خۆمانا دەست بخەینە ئەوەی کە ستراتیژمان هەبێ بۆی کە بەرکەوت نەبین ئێستا وڵاتی میسر دووەم وڵات بوو بەڵام ئێستا چۆتە پلەی 36 و 35ەکانەوە بۆ لەبری هەوڵیە هەوڵیە وردە وردە ئەم نەبێتە قوربانی بەرکەوتەکان بۆ واتە ئەو. نمونە ئۆتۆمبێلی کەم کرد چی تری کرد دکتۆر؟ میسڕ وتت پلەکەی هاتۆتە خوارەوە. پلەکەی یانی خۆی بەرز کردەوە کە ئەم نەبێتە دووەم وایە قوربانی لە بەرکەوتی ڕیزبەندەکە کەشوهەوا. وایە. وزەی نوێبووی زۆر بەکارهێنا، پڕۆژەکانی گۆڕی، نەشات و پۆڵیسی خۆی دانا بۆ کۆمەڵگەکەی، بەمە وردە وردە پێوەرەکانی خۆی بەرز کردەوە لە کاریگەریەکانی لەسەر ئەگەر کەش. هەرێمی کوردستان بە نموونە وەربگرین، ژیان هەرێمی. کردن لە گوندێکا لەگەڵ ناو شارەکەیا. زۆر زۆر جیاوازی هەیە، ئێستا من کە ئەچم داوامەکەم لە چوارتایە، کۆلێژی ژینگە لەوێیە، کە ئەچینە ئەوێ زۆر زۆر ئاوهەواکەی فەرقی هەیە وەک لۆی کەینە ناو شار کە کارەکەین. ئەچیتە دەرەوەی شار ئەڵێی هەست بە ئارامی ئەکەم کەواتە پەیوەندی بەو ڕێژە زۆرەی CO2 وە هەیە لەناو شارەکانا. بە دڵنیایی ئەو جۆری ئێستا هەر لە دووری سەر شاخەکە ئەیبینی تەمێک شین سەر ئاستی شارەکانی داگرتووە ئەمە هەمووی جۆ ئەو greenhouse گازانەیە کە بەهۆی لە ئاستێکی بەرگە هەوا بەهۆی گەرمی پلەکانەوە ئەیرێتەوە بەسەر تەبەقەی خوارەوەی هەوای شارەکە و ناتوانێت دەربچێت لە سنووری خۆی ئەمە یەکێکە لە ئەو پیسبوونانەی کە بە چاو ئەبینرێت بەڵام پرسیارێکت کرد بەڕێزتان وتت هەرێمی کوردستان لە کوێی ئەم پیسبوونە من پێم وتی عێراق تاو ئێمە بەرکەوتین کەواتە هەرێمی کوردستانیش بەشێکین لەمە بەڵام ئەتوانین یەک شت هەیە کە بڵێن یەکێک لەو خۆشبەختیانەی وەک چۆن سەرتا سەری جیهانی monitoring point ێک هەیە لە ناو هەرێمی کوردستانیش و جوڵەیەک هەیە monitoring point ێک هەبێ بۆ چاودێریکردنی ئەم گازانە و ئەم پێکهاتە پیسکەرانی ناو بەرگە هەوا و بە خۆشحاڵیشەوە لە شاری سلەیمانی لێرەوە دەستی پێکردووە کە ئێمە ئێستا تۆڕی quality هەوامان هەیە ڕۆژانە هەر کەس ئەتوانێت لە ماڵەکەی خۆی چێکی هەوای دەوروپشتی شوێنەکە و نیشتە بەڵێ تۆڕی quality هەوا هەیە sensor ە دانراوە لە ناو شارە کە لە ڕێی ئەم sensor انەوە بە application ێکە ڕەبت کراوە تۆ توانی لە ڕێی مۆبایلەکە تۆ بزانی ڕۆژانە ڕێژەی پێکهاتەی کا بڵێین هەواکەی application ەکە ناوچەکەی ناوی تۆ چیە چۆنە دکتۆرە؟ application ەکە ناوی چیە؟ application ەکە لە IQ Air ەوە کە download ەکەی لە ئەندرۆید بێ یان ئەپڵ بێت یەتە ناو مۆبایلەکەتەوە لە ڕێی ئەم application ەوە تۆ توانی بیتی سەر وڵاتەکی خۆت و ڕۆژانە داتا و monitoring ی air quality ەکەی ئینجا پێت ئەڵێ healthy یە unhealthy یانی لێرە چ گروپێک sensitive ن بۆم جۆرە هەوایە ئینجا پێت ئەڵێ چی بکەی ڕێگە چارەکان چییە کە بگریتە بەر بەپێی باش. ئاستی quality هەواکە. دکتۆر ئەگەر بە یەک وشە جوابم بەیتەوە ئەم ڕەقەمانە تەنیا وایە بۆ نمونە من ئەزانم ئەمڕۆ چەنە سوی ئۆتۆ ئەچێ بە قوڕگما یان نە بەڕاستی کاریشی پێ ئەکرێت؟ مەبەست ڕق. مەبەستم لایەنە بەرپرسەکان لایەنە پەیوەندیدارەکان ئایا کار ئەکەن لەسەر ئەوەی کە ئا ئەم ڕێژەیە کە بۆ نمونە ئەمڕۆ بە ڕادەیەکی زۆرە زۆر زۆرە و بە. کەمی بکەنەوە یان نە تەنیا هەر ئەوەیە کە ئێمە وەکو تاک ئەزانین چ خەبەرە؟ وەکو لایەنی بەرپرس، لایەنی هەم حکومەت، هەم هاوڵاتی تاک خۆی و هەمیش لایەنی ئەکادیمی هەمووی پێکەوە بەرپرسن بەڕاستی و ئەبێ پێکەوە کاری لەسەر بکرێت چونکە لە دواجارا من ئەگەر حکومەتێک بم پۆلیسیەکم هەبێ ئەمە زۆر زۆر گرنگە ئیجباری تاکەکان مەکەم کە لەسەر ئەم ڕێنمایانە بڕۆن بەڕێوە و لەمە لابەن سەرپێچیە و غەرامە و لێپێچینەوەی خۆی هەیە ئەمە زۆر زۆر گرنگە لە هەموو وڵاتێکا هەبێت و کاری لەسەر بکرێت ئێمە بەڵام هەمانە؟ بەڵێ یاسا هەیە بەڵام لێپێچینەوە و سەرپێچیەکان وەکو. پێویست نییە و کۆمەڵ تاکەکانیشمان لە کۆمەڵگەیە زۆر تاکی ینی بێزارن هاوڵاتیان زۆر بێزارن زۆر بێتاقەتن ئەمە وای کردووە تەنانەت تەندروستی خۆشیان بیرچۆتەوە ینی هۆکاری ئەوەی کە ئێمە نەتوانین زۆر کار سەرکەوتوو بین لە چارەسەرەکانە یەک نەگرتنەوەی بینی هاوڵاتی و دەسەڵات و ئەکادیمیا و هاوڵاتی ینی ئێستا بە خۆشحاڵی و هەوڵەکان هەیە چونکە ئەمە دوو ساڵە ئیتر هەرێمی کوردستان و عێراق ئەچێتە ناو کۆنگرەکانی چارەسەری گۆڕانی کەشوهەواوە، بە خۆشحاڵی و لەوێ ئەوان زانست و ئەو زانیاریانە ئەهێننەوە کە چۆن پابەند بن بە agreement ەکان لەسەر ئاستی جیهان، هەروەنی کە واژۆیان واژۆ بکەن و پابەند بن ئەمە خۆی هەنگاوێکە بەرەو ئەوی کە بەرەو ڕێگە چارەکان بڕۆین، بەڵام جارێکی تریش ئەڵێم هەتا ئەمانە ئەکەوێتە بواری جێبەجێکردنەوە ئێمە ئەبێت وەکو ئاستی تاک هۆشیاریەکانمان زیاتر بێت، چونکە دواجار هەر تاکەکەی ئەچێتەوە ناو دەسەڵات ئەگەر تاکێک خۆی لە ئەساسەوە لە بنەماوە باوەڕ و هۆشیارێکی ئەوەنە بەرز نەبێ کە جارێک تر دەسەڵات گۆڕا چۆ ئەو ئاستە هەمان کێشە و بارودۆخ دروست دەبێتەوە. زۆر زۆر سپاس. کەواتە بە هیوای ئەوەی کە ئەم خەمخۆرییە و ئەم ئیشکردنە هەم لە ناو لایەنی پەیوەندیدارا هەبێت، لایەنە زانکۆییەکانیش بە هیوای ئەوەی کە ئەوەنەی تر هەوڵەکانیان چڕ بکەنەوە و منیش وەکو تاکێک ئاگام لەوە بێت ئەتوانم هاوکار بم هەر بۆیە ئاگام لە کار و چالاکی ڕۆژانەی خۆم بێت. سپاس دەکەین دکتۆر گیان. دەستی ئێوەش خۆش بێت سەرکەوتوو بن.